بەخێر بێ کاکە. سپاست دەکەم. برسیت نیە خواردن نا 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 نا. هەر لە فەت. مەمنون. ئەمر کە کاکە. سێ مانگە کرێ خانی پێ نەدرا و لە خانیش دەرکرام. ئاخ کاکە ئاخ کو خۆت و شێو بەرایی کرد خۆت خەردار کردەوە خۆت فەردار کردەوە. ئەنگۆ سەبەب بوون برا. هەر بە متان گۆت بە ئیشی عەمەلیات نابیە هیچ نابیە هیچ نابیە هیچ مەجبوور بووم چووم پارەی قەرد کەم چوومە تورکیای جلوبەرگم کڕی توکانی جلوبەرگم دانا ئیش نەبوو بەس کرێ توکان بدا کرێ توکانم بدا ئەوە ئیفلاسم کرد و ئێستاش هاتیمە کنەنگۆ عیلاجەکە لۆ بکەم. ئەدی کچەکەت کاکە. باشە کچەکەت لۆ نانێریەوە باری بنێ بیدە عەباسی. وەری ناگریتەوە کاک عەباس وەری ناگریتەوە. وەڵای گوناح پێ برم کاکە بەسەوە عیلاج عیلاجەکەم لێ بکەن هەنا بیرە بە کچەکەم ئەمە مشکلەم نییە. کاکە کەلاوەکی برادەرەکەم هەیە جێیە کە دەتوانی ئەو ماوەی لێ بمینێەوە هەتا لایەک بە لایەکی دەکەوی بزانین تەرتیبەکی دەکەین باشە؟ مەمنونم ئەرێ وەڵڵا مەمنونت تو بە. باش. ئێوارە حازر بە. باش. دەچین شتەکان دەگوازینەوە تەلەفۆنی شۆ دەکەم شتەکان دەگوازینەوە. باش باشە. ڕاست. ئەوە چ دەکەی برا؟ ئەوەندە شت بالەکەم بی بەهری گرە. مەمنونم. ئێوارە ساعت چەند بێ؟ دەوروبەری هەفتەوە زۆرە. باش سپاس بۆ هەموو شتێک. کاکە ئەوە جێیەکەیە. دەستەکانت خۆش بێ. بەس کاکە ئەوە لە ژوورێ یاتاغ و شتی لێیە جێ و نوێنی لێ هەموو شت بەس دەبێ ئاگایە کرد لەو کەرە باب و عەلە شوش و شتانە بی ئەوە ئامانەتە ها کاکە باش. بەیانیانیش خواردنەکیان لە پێش ڕووکە شەوانیش دەرکە قفل دە نەوەک کەسەک ها ناحەزە کەسەک بێ بیان بە زیەکە ئەمانەتەوە. بابە بابە ئەم لێرە ناژم دێر دەترسێ. مەترسێ کچێ خۆم مەترسێ خۆ بە تەنێ نی لەگەڵ دانیمە قەت بەجێت نیارم باشە. مام مام من حەزمان لێ لێرە بژێ ئەم لێرە دەترسێ بڕۆم بۆ کن داکە. کچی خۆم داکیشت ماوە چکە دێتە ئێرە دەستنەوە ماڵی خۆتان دیسان ژیانێکی خۆش دروست دەکەنەوە باشە ئەوجا بڵێ چی سبەینێ پێکەوە دەچینە جۆلانێ باشە؟ کاکە سبەینێ دەیبەینە جۆلانێ پێکەوە پیاسەکی پارچ پێ دەکەین باشە؟ بەس زۆر سپاس بۆ هەموو شتەکە. سپاس دەکەم. هەر ئەوەندەم پێ دەکرێت کاکە. مەمنون سپاس سپاس دەکەم. ئاگایەکت لێرەی باش؟ باش بێخەم بێخەم. ئەمە خواحافیز. خواحافیز. باشە ژیان.